هەر کەسێ مسوڵمانێ بە ناحەق بکوژێ اللە جل جلالە لە قورئانا پێنج سزای بۆ داناوە کە بۆ هیچ تاوانێ ئەو پێنج سزای دانەناوە. زانایان ئەفەرموون لا نعلم وعیدا فی القرآن اشد منه، ئێمە هیچ هەڕەشەیەک توندتر لە قورئانا لەو هەڕەشەیە نابینین. ومن یقتل مۆمنا متعمدا، هەر کەسێ ئیماندارێ بە ناحەق بکوژێ حوکمەکەی چییە؟ فجزاؤه جهنم، ئەمە یەکەم کوێی بۆ دانراوە بچێتە ناوی وەکو جەزای ئەو قەتڵەی کردوێتی جەهەنەم. چۆن تیایەتی خالیدا فیها، نامرێت تیایا، بەردەوام بە زینوویی سزا ئەدرێت تیایا. وغضب اللە علیه، وە اللە سبحانە وتعالی غەضەبی لێ ئەگرێ، ولعنه بە لەعنەتی ئەکا. ئەوە چوار. وأعد له عذابا عظیما، لەسەروو هەموو ئەوانەشەوە سزایەکی زۆر گەورەتری بۆ داناوە کە لە دنیایا کەس ناتوانێت تەسەوری کا نەک تەحەمولی کا. ئەوە پێنج هەڕەشەی قورس.